بەخێر بێن بۆ ئەستێرەکانی زانکۆ. خۆشەویستان لە دوا وێستگەی پرۆگرامی ئەستێرەکانی زانکۆین. بە درێژایی ڕووبەڕووبوونەوەکان 24 زانکۆ و 96 قوتابی بە هەموو توانای زانستیانەوە ڕووبەڕووی یەکتر بنەوە بۆ ئەوەی کە بگەنە ئەم قۆناغە، بەڵام تەنها دوو زانکۆ و هەشت قوتابی توانیان بگەنە قۆناغی کۆتایی. خۆشەویستان تەنها هەنگاوێک لەم دیو بەدەستهێنانی نازناوە مەزنەکەین کە ئەویش نازناوی ئەستێرەکانی زانکۆیە. ئەمڕۆ هەردوو زانکۆ خەڵات دەکرێن، بەڵام ململانەکان بۆ ئەوەیە کە پیشانی بدەن کێ باشترینە. خۆشەویستانم وەکو پێشتریش ئاماژەمان پێکرد خەڵاتی یەکەم بریتییە لە 20 هەزار دۆلار، هەر قوتابیەی بڕی 5000 دۆلاری بەردەکەوێت و خەڵاتی دووەم 10,000 دۆلار، هەر قوتابیەی بڕی 2500 دۆلاری بەردەکەوێت. ئەو دوو زانکۆی کە ئەمڕۆ ڕووبەڕووی یەکتری دەبنەوە بریتین لە زانکۆی لوبنانی فەرەنسی و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. لە زانکۆی لوبنانی فەرەنسی مستەفا موحسن. من مستەفا موحسین تەمەن 25 ساڵە، قوتابی قۆناغی پێنجەی بەشی یاسام لە زانکۆی لوبنانی فەڕەنسی. کە منداڵم ئاواتم ئەوە ببووم بە دکتۆرێکی نەفسی، بەڵام لە قۆناغ لە قۆناغەکان کەوتم، پاشان چوومە قۆناغێکی تر کە چووم بەشی وێژەیی، سەرەتا لە علمی بووم، پاشان بیر و ڕام گۆڕا، ویستم ببم بە پارێزەر و بچمە بەشی یاسا. سوپاس بۆ خوا گەیشتم بە ئاواتەکەم. بە دڵنیاییەوە ئێمە وەکو teamwork هەر زۆر زۆر دڵخۆش بووین، زۆر پێمان خۆش بوو سەرەتا کە بەشداریمان کرد. سەرەتا هەموو کەس کە بەشداری دەکا بۆ بەشداریکردنەکەی، بەڵام ئێمە تموحمان هەبوو، تموحەکەمان ئەوە بوو بگەین بە یاری کۆتایی و هەروەها ئینشاڵڵا دەتوانین نازناوەکەش ببەینەوە. سەرەتا کەسیان بڕوایە نەکرد کە بەشداریم کرد، کە کەسێکی زۆر تێکەڵ نەبووم لەگەڵ ئەم بابەتانە، بەڵام دوای ئەوەی کە زانیان بەشداریم کرد هەندێکیان گاڵتەیان پێم کرد، وتیان تۆ ناتوانی هیچ بکەی و ناتوانی ئەمە بکەی، و هەندێکیان پشتگیریان کردم کە دەتوانم بیکەم. بەڵێ سوپاس بۆ خوا توانیم بیکەم و متمانەکەیان پشتڕاست کەمەوە. کاک مستەفا قوتابیە لە بەشی یاسا. دوو شت هەڵبەتە کۆمەڵێ شت هەیە لە کاک مستەفا کە سەرنجمی ڕاکێشا، بەڵام دوو شت زۆر پێم موهیم بوو. یەکێکیان زۆر قژی جوان بوو، جلوبەرگشی زۆر جوان بوو کە بەڕاستی پێم خۆشە گەنجی کوردستان بەو شێوەیە دەتوانن ستایلی ستایلیان هەبێت، یانی ستایلێکی تایبەتی خۆی هەیە. ئەوەی تر بە ئینگلیزی پێی دەڵێن multi skill. لە بەشی یاسایەکە ئەوەی سەرنجمی ڕاکێشا زیاتر زانیاریی زۆر باشی لە وەرزش هەبوو کە زانیم ئەم توانای هەیە ئەمن یەکسەر وەرم گرت بە بێ موناقەشە بەڕاستی و حەقەتەن لە پێشبرکێکە خۆی خۆی ئیسپات کرد گەلێک یارمەتیمانی دا پشت و پەنایەکی باش بوو بۆ تیمەکەی خۆی و لە team work ا زۆر زیرەک بوو سپاسی دەکەم. بەشداربووی دووەم، هەڵۆ یاسین. سڵاو، من هەڵۆ یاسین عومەرم، تەمەنم 25 ساڵە، لە زانکۆی لوبنانی فەرەنسی لە کۆلێژی کارگێری تەندروستی دەخوێنم. کە منداڵ بووم زۆر شەیدای کتێبەکانی ئیبن سینا بووم، زۆر حەزم بە کەسایەتی ئیبن سینا بوو، حەزم دەکرد وەکو ئەو بم، ببم بە ئیبن سینای دووەم یان ببم بە کیمیازانێکی سەرکەوتوو. وەڵاهی من ئەو بەشەم هەربژارد، دکتۆری زۆر باشمان هەیە لە کەرتی تەندروستیدا، بەڵام هەست دەکەم کەرتی تەندروستی وەکو پێویست نییە سیستەمەکەی، بۆیە هەستم کرد ئەو بوارە کەمێک خەلەلی تێدا هەیە، بۆیە هەستم کرد بتوانم بەهۆی ئەم کۆلیژەوە بتوانم خزمەتێکی کەرتی تەندروستی بکەم و. لە داهاتووشدا حەز دەکەم ببم بە بەڕێوەبەرێکی باش لە کەرتی تەندروستیدا بۆ ئەوەی ئەو کەلێنانە لە کەرتی تەندروستیدا چاک بکەم. وەڵایی خۆی بە هەوڵ و ماندووبوونی خۆم و برادەرانم توانیمان ئاستێکی بەرز پێشکەش بکەین لە چاو زانکۆیانەکە توانیمان ڕکابەرێکی سەخت بکەین هەرچەندە ئاسان نەبوو بەڵام زۆر دڵخۆشم بە ئەنجامەکە هەتا ئێستا گەیشتین بەو ئاستە ئەمەش دەرئەنجامی ئەو هەوڵ و ماندووبوونەیە کە خۆم و هاوڕێکانم بەدەستمان هێناوە و هەتا ئێستاش لەگەڵ دابی لەگەلی دەڵێن. وەڵایی کاردانەوە و پاڵپشتی برادەرەکانم وەسف ناکرێ بە تایبەتی لە یەکەم بەرنامەوە تاکو ئێستاشی لەگەڵدا بێ پاڵپشتێکی زۆر زۆریان کردومە هەندە جار پاڵپشتیوانم پێویست بۆ بۆ کۆکردنەوەی زانیاریەکان ئەوان پاڵپشتیان کردمە لە دانە بە دانەی بەرنامەکان و لە هەموو بەرنامەکانیش لەگەڵم ئامادە بوونە و پشتگیریەکی مەعنەوی بەهێزیان بۆ من دروست کردووە. کاک هەڵۆ حەزم دەکرد کاتێکی زۆرم هەبوایە بۆ ئەوەی بتوانم وەسفی کەسایەتی کاک هەڵۆ بکەم. کاک هەڵۆ لەگەڵ ئەوەی کە بەیانیان قوتابیە لای ئێمە، بە ئێواران دکتۆرە. بەڕاستی کەسایەتی کاک هەڵۆ پێویستی بەوە هەیە ڕۆشنایەکی زۆری بخەیتە سەر کە ئەو توانای هەیە و کە ئەو خۆشەویستی هەیە بۆ زانست. کاک هەڵۆ تەنیا قوتابیەکە لە زانکۆکە کە من وەکو قوتابی تەماشای ناکەم وەکو هاوڕێیەک تەماشای دەکەم ئەویش لە دەرگای زانستەوەیە. دەبێت گەلێک لێک سوپاسی کەم. ئەوانەی کە بە تەواوەتی متابەعەی پێشبرکێکەیان کردووە کە شایەدیم بۆ دەدەن کاک هەڵۆ هێزی یەکلاکەرەوە بوو بۆ گەیشتنمان بە بردنەوە. سوپاسی دەکەم، سوپاس بۆ تواناکەی دەکەم، سوپاس بۆ ئەو ئارامەی دەکەم. بەشداربووی سێیەم، ئارمان قەتران. ئەز ئارمان قەسران سلێمان، تەمەنی من 24 ساڵە، ئەز قوتابیمە لە قۆناغی چوارەمی بەشی تەکنۆلۆژیای زانیاری لە کۆلێژی زانست و ئەندازیاری کۆمپیوتەر لە زانکۆی لوبنانی فەڕەنسی هەولێر. لە منداڵیدا من حەز کرد و ڕۆبۆتێک دروست کەم یارمەتی خەڵک بداتن، بە هەندێ من تەکنۆلۆژیای زانیاری هەڵبژارد. وەختی من گوتە هەڤاڵێت خو کو ئەز بەشداری ڤێ پرۆگرامەکەم ئەو زۆر کەیف خوش بوون و پاڵپشتیان من کرد و نەسیح ئەز نەسیحەت دکرم کو زانیاریا بکە بکەمە و ئەزیش دێ هەوڵ دەم کو وانە نائومید نەکەم و هەموو هەوڵێ خو دێ دەم کو ڤێ قۆناغەش ببەینەوە. کاک ئارمان قوتابیە لە بەشی IT، قوتابیەکی زۆر وریا و پڕ هەستە. ئەمن کە ناسیم مقابەلەم کرد بۆ ئەم پێشبڕکێیە زۆر خۆشم ویست. وەختێک کە لەگەڵی قسە دەکەی ناکرێ خۆشت نەوێ بەڕاستی بەتایبەتی کە زۆر بە ئارامی جۆ دەگرێ. لە ستۆدیۆ زۆر یارمەتی ئێمەیدا لە پێشبڕکێکە دەورێکی زۆر دیاری هەبوو. ئەمن زۆر فەخری پێ دەکەم. بەشداربووی چوارەم و کۆتا، سلێمان ئەحمەد. من ناوم سلێمان ئەحمەد حوسێنە، تەمەن 29 ساڵ، قوتابیم لە قۆناغی چوارەمی بەشی بەبازاڕکردن لە زانکۆی لوبنانی فەڕەنسی. کە منداڵ بووم حەزی من ئەوە بوو کە ببم بە فیزیاناس، هۆکارەکەش ئەوە بوو من حەزم ئەکرد لە بواری فیزیا لە بواری گەردوونناسیا بخوێنم. هۆکاری ئەوەی کە من بەشی مارکێتینگم هەلبژارد یەکەمیان ئەوە بوو ئەو لقە لە کوردستان لقێکی نوێیە ئەمە خاڵی یەکەم و خاڵی دووەمیش ئەوەیە کە من حەز بەوە دەکەم کە لە بواری ڕەفتاری بەکاربەر یاخو customer behavior دا ئیش بکەم کە ئەمەش بەشێکە لە زانستی مارکێتینگ. تەبعەن لە داهاتوودا من هەوڵەدەم بوارێک بخوێنم کە پەیوەست بێت بە مارکێتینگ. ئەوەی ئێستا کە لەناو مێشکی مندا ئەوەیە. لە دوو بوارە بخوێنم، یەکەمیان customer behavior یاخود ڕەفتاری بەکاربەر، دواتریش game theory یاخود بیردۆزی یارییەکان. ئەلبەتە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ بۆ من challenge ێک بوو و هەروەها هەم خێزانەکەم و عایلەکەم دواتر هاوڕێکان support یان کردم. زۆر دڵخۆشم بەوەی کە ئەم challenge ەم هەڵبژارد و هیوادارم کە بتوانین لە final پلەی یەکەم بەدەست بێنین. سلێمان قوتابیە لە بەشی بە بازاڕکردن لە زانکۆکەمان. سلێمان کەسایەتێکی زۆر سەرنجڕاکێشی هەیە، ئەمن لە یەکەمین جار کە بینیم زۆر خۆشم ویست. یەکسەر ناوێکم بۆ دانا تا ئێستا پێم نەگوتووە. ناوم ناوە ڕۆشنبیرە شۆڕشگێڕەکە. ئەمن لە پار ساڵەوە تەجروبەم لەگەڵی هەیە، زۆر موعجب بووم پێی کاتێک کە وەڵام دەداتەوە، شۆڕشێک لە ناخی هەیە، ئەوەندە باوەڕی بە خۆی هەیە کاتێک کە زانیاری پێشکەش دەکات، زۆر بەتوانایە، دەموچاوێکی زۆر جوانی هەیە، سوپاس بۆ ئەو کە یەکلاکەرەوە بوو زانیاریەکانی. بۆ بردنەوەمان. هەروەها لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەشداربووی یەکەم، یاد ڕزگار. ناوم یاد ڕزگار محەمەدە تەمەنم 21 ساڵ بوو کە دەستمان کرد بە ئەستێرەکانی زانکۆ بەڵام ئێستا بووم بە 22 ساڵ. فێرخوازم لە قۆناغی سێیەم بەشی ئەندازیاری شارستانی لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. لە مناڵیە لە تەمەنێکی زۆر بچووکە من زۆرم حەز بەوە بوو کە بووم بە پۆلیس لەبەری بتوانم یارمەتی خەڵک بەم و بتوانم شتی خراپ نێڵم لە کۆمەڵگایە. من هیوادارم ببمە ئەندازیارێکی سەرکەوتوو لە داهاتوودا بۆی بتوانم ئامانجەکانی خۆم بەدەست بێنم و لە هەمان کاتدا بتوانم کۆمپانیایەک دامەزرێنم هەلی کار بۆ گەنجان دروست بکەم. خۆشحاڵ بووم کە توانیم لەگەڵ ئەم تیمەیە بێمە ئەستێرەکانی زانکۆ، بەڕاستی متوانەم بە تواناکانی هەموویان هەیە و لە هەمان کاتدا کۆمەڵێ هاوڕێی زۆر باشم پەیا کرد و توانیمان بەیەکەوە کە زۆر زانیاری نوێ پەیا بکەین و لە بەرنامەکە بگەینە ئاستێکی زۆر باش و و چێژێکی زۆریش بینین لە هەمان کاتە. زۆر شانازی بە هەموو تیمەکەمانەوە ئەکەم هەریەکەیان بە شێوازی خۆیان تایبەت بوون یەکێک لە تایبەتمەندیەکانی یاد ئەوە بوو کە زۆر بەتوانا بوو لە وانەی بیرکاریە بۆیە هەر لێرە لە زانکۆش لە سەنتەری بیرکاری زانکۆکە لەوێ یارمەتی ئەو فێرخوازانە ئەیا کە لەو وانایە باش نین یان کێشەیەکیان بۆ دروست دەبێت یەکێکی تر لە تایبەتمەندیەکانی یاد ئەوە بوو کە دایم بە قسە خۆشەکانی یان نوکتە بێتامەکانی گەشتەکانمانی بۆ هەولێر خۆشترە کرد. بەشداربووی دووهەم، مەستان ڕاستی. من ناوم مەستان ڕاستی، تەمەنم 22 ساڵە، فێرخوازم لە زانکۆی ئەمریکی لە ئێراق سلێمانی، بەشی ئەندازیاری شارستانی، قۆناغی دوو. خەونی من هەر لە مناڵیەوە ئەوە بووە کە بتوانم لە بواری وێنەکێشانا بەرەو پێشەوە بچم و کەسەکانی چواردەوریشم زۆر یارمەتیان ناوم لەو بوارەیە و مامۆستاکان و خێزانەکەشم و خەونێکی تریشم ئەوە بووە کە هەموو کات فێر ببم و زیرەک بم و پێشبڕکێ بکەم لەگەڵ کەسەکانی چواردەورمە بۆی کە بەرەو پێشەوە بچم لە هەموو لایەنەکانی ژیانم. سەرەتا خۆم لە کە شەشم تەواو کرد لە بەشی medical biology وەرگیرا بووم بەڵام حەزم لەو بوارە نەبوو حەزم لە بواری توبی نەبوو کە تیا ئیشکەم و خەونی مناڵیم ئەو بوو کە ببم بە ئەندازیار لەبەر هاتمە زانکۆی ئەمریکی و ئەو major م هەڵبژارد کە ئێستا تیا خوێنم. بەشداریکردمان لە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ ئەزمونێکی زۆر جیاواز و خۆش بوو بۆ ئێمە لەبەروی کە توانیمان بەرامبەر کۆمەڵە زانکۆی زۆر باش و بەتوانا بگەینە قۆناغێکی بەرز و ئاستی ئەوانیش ببینین و لە نزیکەوە بیان ناسین و لە هەمان کاتیشا کۆمەڵە هاوڕێی زۆر زۆر باشم ناسی کە زۆر زیرەک و بەتوانان ئەوانیش و بەیەکەوە توانیمان قۆناغێکی بەرز ببڕین. و لە هەمان کاتا ستافێکی زۆر باشمان ناسی و لە نزیکەوە توانیمان کارەکانی ئەوانیش ببینین کە بزانین چۆن ئامادەکاریەکەن بۆ شێوازە بەرنامە. ئەوەی لە مەستانا تێبینیم کرد ئەوەیە کە حەزێکی زۆری هەیە بۆ فێربوون هەر لەبەرەوە ناخوێنێت بۆی بڕوانامەکەی بەدەست بێنێت و تاو بەڵام چێژ لەوە ئەبینێ کە فێر بێت ئەوەش بەلامەوە زۆر سەرنج ڕاکێش بوو. شتێکی تریش لە مەستانا ئەوەیە کە ئەو وێنەکێشێکی باشیشە هەروەها ئەندامێکی چالاکی یانەی پارێزەرانی ژینگەیە لە زانکۆکەمان. بەشداربووی سێهەم، پڕوشە دیار. من ناوم پڕوشە دیار بەکرە، تەمەنم 19 ساڵە، فێرخوازم لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی قۆناغی یەکەم بەشی بزنس. لە مناڵیا حەزمە کرد ببم بە مامۆستا، بەڵام وردە وردە ئەم حەزەم گۆڕا و ئێستا حەزم لە بواری management و accounting ە، هەر ئەمەش بووە هۆی ئەوەی کە major ی بزنس هەڵبژێرم و بێمە زانکۆی ئەمریکی. من لە داهاتوودا حەزەکەم زیاتر لە بوارەکەی خۆمدا ئیش بکەم، لە بواری بزنسا بە تایبەتی management و accounting و هیوادارم لە داهاتوودا ببم بە manager ێکی سەرکەوتوو. بەڕاستی من زۆر پێم خۆشە کە هاتووینەتە ئەم قۆناغە و گەیشتووینەتە final، چونکە هەر لە سەرەتاوە لەگەڵ هاوڕێکانمان زۆر هەوڵمان دا و بڕوامان بە خۆمان بوو کە ئەگەینە final، بۆیە ئێستا ئەم ئەم دەرەنجامەش زۆر دڵخۆشمان ئەکات و هیوادارم لەم قۆناغەشدا سەرکەوتوو بین. پروشەی زیرەک و شیرین، یەکێک لە تایبەتمەندییەکانی ئەوەیە کە زۆر زوو فێرەبێت، لەم ماوەی کارکردنمان لە سەر بەرنامەکە سەرنجی ئەوەم ما کە هەرچێکی پێ ئەڵێیت زۆر زوو وەریەگرێت و بە ئاسانی تێیەگات. یەکێکی تر لە تایبەتمەندییەکانی ئەوەیە کە زۆر چالاکە، نەک هەر لە ناو زانکۆ بەڵکو لە دەرەوەی زانکۆش بەشداری زۆربەی چالاکییەکان ئەکات و ئەو وزە جوانەی کە پێیەتی ئەیبەخشێت. بەشداربووی چوارەم و کۆتا بەشداربوو پێشواز عوسمان. ناوم پێشواز عوسمانە، تەمەنم 21 ساڵە، فێرخوازی قۆناغی سێم بەشی IT لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. لە مناڵیا حەزمە کرد بم بە ئەندازیاری میکانیک، بەڵام دواتر ئەو حەز و ئارەزووم گۆڕا. زیاتر حەزم لە کۆمپیوتەر و دەستکاریکردنی کۆمپیوتەر و IT و ئەم شتانە بوو. حەزەکەم گۆڕا ویستم بم بە ئەندازیاری software، بەڵام بەداخەوە لە سلێمانیە ئەو کاتێک کە من لە زانکۆ وەرگیرام هیچ بەشێکی ئەندازیاری software نەبوو، لەبەرەوە هاتمە IT بەشی IT لە زانکۆی ئەمریکی. لە داهاتووە حەزەکەم بم بە programmer یاخود network manager، بەڵام زیاتر ئێستا حەزەکەم حەزم بەلای network manager ە ئەڕوات. لە داهاتووشا ئەمەوێت ببم بە کەسێکی داهێنەر لە بواری networking management ە. لە یەکەم کۆبوونەوەی گروپەکەمانا کە کۆبووینەوە باسمان لە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ کرد، هەر لە سەرەتاوە ئێمە قەرارمان نابوو کە بگەینە final و ناسناوی ئەستێرەکانی زانکۆ بەدەست بێنین. چەندین بەرنامەمان تێپەڕاندووە، بەسەر چەندین زانکۆی بەهێزا سەرکەوتوین. ئەو زانکۆیانە ینی ناز خاوەنی چەندین تەلەبەی بەتوانا بوون، بەڵام ئێمە توانیمان بەسەر یانە سەرکەوین. بە خۆشحاڵیەوە گەشتوینەتە final و زۆرش دڵخۆشم کە تا ئێستا هاتوین. گروپەکەشم گروپێکی زۆر زیرەک بوون، بە هەوڵ و ماندووبوونی ئەوانیش گەشتوینەتە final و هیوادارم ناسناوی ئەستێرەکانی زانکۆ بەدەست بێنین. ئەوەی لە پێشوازا زۆر سەرنجیم لێی ڕاکێشا بڕیارانی بوو بۆی بێت لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بخوێنێت، چونکە ئەو نمرەیەکی بەرزی هەبوو، ساڵێک لە کۆلێژی پزیشکی خوێن، بەڵام ئەو دوای حەزەکەی خۆی کەوت و ئێستا لێرە بەشی IT خوێنێت. شتێکی تریش لە پێشوازا کە من سەرنجم ماوە لە بەرنامەکانی پێشوە ئەوەیە کە کاتێک لە وەڵامی پرسیارێک دڵنیا نابێت logic ی زۆر باشە زۆر باشە توانێت بۆ وەڵامە ڕاستەکە بڕوات. خۆشەویستان گەڕاینەوە لاتان و ڕووبەڕووبوونەوەکە دەست پێ دەکات بە پرسیارێکی خێرا. هەردوو زانکۆ ئامادەن؟ وەک دەزان ئەو زانکۆی کە زوو دەستی نابە button ەکە وەڵامەکەی ڕاست بێ مافی ئەوەی هەیە یەکەم category هەڵبژێرێ. پرسیارەکە دەڵێت. دەرهێنەری فیلمی سینەمایی ساتێک بۆ مەستی ئەسپەکان کێیە؟ زانکۆی لوبنانی فەرەنسی. بەهمەنی قوبادی. بەهمەنی قوبادی. زۆر ڕاستە بەهمەنی قوبادی و زانکۆی لوبنانی فەرەنسی ئێستا مافی ئەوەتان هەیە یەکەم category هەڵبژێرن. تەندروستی. تەندروستی. A یاخود B؟ B. B. نەخۆشی شێرپەنجەی خوێن کام لەمانەیە؟ A lymphoma B sarcoma C osteoma D leukemia. سی چرکەتان هەیە. D leukema leukemia. D leukemia. دڵنیا بوون زانیاریتان هەبوو؟ بەڵێ ئەو ئەوانی دی lymphoma مەسەلەن گرێ شێرپەنجەیە لە لیمفەکان osteoma گرێ شێرپەنجەیە لە ئێسکدا هەروە sarcoma گرێ شێرپەنجەیە لە شانەکان leukemia ش شێرپەنجەی خوێنە. باشە بابزانین leukemia وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە دەخاڵتان بەدەستهێنا ئێستا کۆی خاڵەکانتان دەخاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ تەندروستی. تەندروستی. لە تەندروستی تەنها A ماوە کەواتە A. شیکاری ELISA بۆ ناسینەوەی کام یەک لەم نەخۆشیانە بەکاردێت؟ A شێرپەنجە. B ئەیدز. C مەلاریا. D گڕووبوون. سی چرکەتان هەیە. دە چرکەتان ماوە؟ وەڵام؟ C مەلاریا. C مەلاریا. زانیاریتان هەبوو شیکاری ELISA بیستوتانە؟ وەکو بیستن نەمان بیستوە بەڵام ئەزانین شێرپەنجە و ئایدز نییە. بۆچی شێرپەنجە و ئایدز نییە؟ چۆن وازانیتانەوە دڵنیا بیرم بێت پێشتر خوێندومە ئەو ناوم نەبیستووە لە کاتی باسی شیکاری ئایدز و شێرپەنجە ئەکرێ بەڵام دوانەکەی تر زانیاریمان نیە لەسەریان هەر گڕبوون زۆر بە ڕێکی نازانین ینی چ نەخۆشیەکە. ئەوەی کە بە عەرەبی پێڵێن گوزام جزام یاخود جزام نەتان بیستووە ئەوەی کە ئەوە پێست پەڵە پەڵە ئەبێت باشە بابزانین مەلاریا وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ئەیدز نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ category زانست. category؟ زانست. زانست. زانست A یاخود B؟ A. A. کاتێک خێرایی تەنێک نزیک دەبێتەوە لە خێرایی ڕووناکی، کام لەم دیاردانە ڕوو دەدات؟ A. بارستایی زۆر دەبێت. B. کورت دەبێت. C. کات هێواش تێدەپەڕێت. D. هەرسێکیان. 30 چرکەتان هەیە. وابزانم هەرسێکیان. زان تەماشا بارستایی زۆر دەبیتن ئەوە یەک کورت دەبێتن قەبارەکەی بچوک دەبێتەوە کاتەکەش هێواش دەبێتەوە. کات هێواش دەبێت بەڵام بارستایی بە تەئکید کات هێواش دەبێتەوە بارستایی زۆرە بێت. بارستایی ئەکیدی زۆر دەبی. بە تەئکید. چۆن بارستایی نا ئەوەی خوێندیتمەوە دڵنیام من دەڵێم هەرسێکیان من گوت دەڵێ ساسە من دەڵێم هەرسێکیان چکە کورت دەبێت مەبەست دە چرکەتان ماوە. بارستایی D هەرسێکیان. D هەرسێکیان. سلێمان ئاوا مشت و مڕت دەکرد و ئەدویست قەناعەت بە هاوڕێکانە بکەی بۆمان شەرح کە بۆچی هەرسێکیان وەڵامێکی ڕاستە. ئەوە مەسلەی کە ئەنیشتاین باسی کردیە بارستاییەکەی زۆر دەبێت بە تاکیید ئەوە دڵنیامە. بۆچی بۆچی بارستایی زۆر دەبێت؟ وڵی ئەوە تیۆری ئەنیشتاینە کە دەڵێت کە خێرایی بەرز دەبێتەوە بارستایی دەگاتە بێ کۆتا ئەگەر بگاتە خێرای ڕووناکی. دوای ئەوە کورت دەبێت قەبارەکەی من لە کتێب ئەگەر هەڵە نەبم خوێنمەوە و کاتیش هێواش دەبێتەوە ئەوە بیرەکە کورت دەبێت بەڵێ کورت دەبێت و کاتیش هێواش دەبێتەوە و بارستایەکەی زۆر دەبێت ینی بە تاکی بارستایی زۆر دەبێت. باشە بابزانین هەرسێکیان وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. ئافرین سلێمان وەڵامەکەتان ڕاستە و دە خاڵی ترتان بەدەست هێنا و کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ زانست. زانست. لە زانست تەنها B ماوە کەواتە B. بەڵێ. کام لەم ئەندامانەی لەش شلەیەک بە ناوی bile دەردەکات کە هاوکاری هەرسکردنی چەوری لە 12 گرێدا دەکات؟ A جەرگ یاخود جگەر B پەنکریاس C گورچیلە D ڕیخۆڵە 30 چرکەتانەیە. فراو دەریاکە زراویش بەسراوەتەوە بە جگەرەوە کەواتە جەرگە جگەرە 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 کەواتە جگەرە پەنکریاس پەنکریاس ڕیخۆڵە بەس ڤیتامین A و B دەرەکە دروستەکە کەی دە چرکەتان ماوە کەواتە A جگەر A جەرگ A جەرگ جەرگ چیە؟ مەستان بۆمان ڕوون بکەنەوە بۆچی جەرگتان هەڵبژارد. پەنکریاس نییە پەنکریاس ڕێژەی ئەنسۆلین ڕێگەخا لە لەشات و گورچیلەش نییە گورچیلە ئیشی فلتەرکردنی خوێنە و ڕیخۆڵەش نییە ڕیخۆڵە تەنها دوو ئیشی تیاکرە ڤیتامینی وازان B و ڤیتامینی کترە تیا دەرئەدرێ. بابزانین جەرگ وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە و دە خاڵتان بەدەستهێنا ئێستا کۆی خاڵەکانتان دە خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ تەکنەلۆژیا. تەکنەلۆژیا. A یاخود B؟ A B. A. بەڵێ. کرداری دزینی password ی بەکاربەران لە ئینتەرنێتدا چی پێدەگوترێت؟ A jacking B دزین C spoofing D hacking 30 چرکەتانەیە. C 100%. C 100% نییە. C C spoofing. Spoofing. باشە spoofing بزانین وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان 100% ڕاستە و 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ کەتەگۆرییەک هەڵدەبژێرن؟ تەکنۆلۆژیا. تەکنەلۆژیا یعنی ئەمان هەرچیە بڵێن. نا نا ئێمەش لەوانەیە باشین یعنی. وا لە تەکنەلۆژیا تەنها B ماوە کەواتە B. کام لەم جووت کلیلانە لە ویندۆزدا بەکاردێت بۆ minimize کردنی گشت پەنجەرە کراوەکان؟ A Alt و M B Shift و M C ویندۆز و D D Control و D سی چرکەتان هەیە. دە چرکەتان ماوە؟ وەڵام؟ A Alt و M. A Alt و M. ئەو ئیشەتان کردووە لە ویندۆزە؟ نا هەر کلیکی لەسەرەکەی. کلیکی لەسەرەکەن و minimize ەکەی و تەواو. باشە با بزانین Alt و M وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ویندۆز و D نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی چ کاتەگۆریەک هەڵدەبژێرن؟ وەرزش. وەرزش. لە وەرزش A یاخود B؟ B. B. لە یاریەکانی دیکاتۆلۆندا کام لەمانە کۆتا یاریە؟ A ڕاکردنی خێرایی 110 مەتری B ڕاکردنی 1500 مەتری C ڕاکردنی 800 مەتری D هەڵدانی قورسایی سی چرکەتان هەیە. دێکاتلۆن دیکاتلۆن گەمێ ئەوەیە فوتۆیانەوە لەناو ئارتیکیە ناو ئارتیکیە چ چونکە کۆت لە کۆتایی خێرایی نابی لە کۆتایی بی والله لۆنە ئێک دقە بەس ئەگەر لە ئاخیری بی 1500 متر گەلێک سوارە یان 110 یان 800 دە چرکەتان ماوە 110 یان A یان C. وەڵام؟ D 800 C. ڕاکردنی 800 مەتر. C ڕاکردنی 800 مەتری. دێکاتلۆن ئەزان کام جۆرەیە لە وەرزش؟ یاری ئەوەیە ئارتیکلی ئۆلۆمپیات شت لەنا ئۆلۆمپیات شێ زیاتر هەم قورسای و ڕەمی و هاوشتن و ڕاکردنەوەە ئەتلەتیک یاری ئەتلەتیک بەێ لە باشە با بزانین ڕاکردنی 800 مەتری وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ڕاکردنی 1500 مەتری کە زۆر دوور درێژ بوو نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چی هەڵەبژێرن چ کەتەگۆریەک؟ بیرکاری. بیرکاری ئەوە چۆن بۆ وەرزشتان هەڵنەبژارد؟ خلە بیرکاریە بەر. بیرکاری لە بیرکاری A و B هەیە کامیان هەڵەبژێرن؟ B. B. کام لەم پەیوەندیانە بۆ گۆشەیەکی X هەمیشە ڕاستە؟ A sine minus X یەکسانە بە sine X. B tan minus X یەکسانە بە tan X. C second minus X یەکسانە بە second X. D. Cosecant minus x یەکسانە بە cosecant x. 30 چرکەتان. ئەو دوو even ەکانە. نا ئەمە rule ە ئەوە sine minus x minus sine x ئەوە نییە. ناقص sine x یا ئەوە نییە. نا نا cosine. بەس cos لەو بینیان sine ەکانە. نا ئێمە cosecant ەوە. ئەوە سا هەر sine ە cosecant minus ئەوە نییە. 10 چرکەتان ماوە. Secant ە. وەڵام؟ C sec minus x یەکسانە بە sec x. C Secant. بۆچی C تان هەڵبژارد؟ ئەوانە یاسای trigonometric function ن و من خوێندومە بەڵام وی بیرمەوە sine ی minus x ەکە یەکاکاتە minus sine ی x ئەوە چۆ دەرەوە Cosec یش عەینەن شتە لەگەڵ sine ە هەرەوە یەک لەسەر sine ە. با بزانین وەڵامەکەتان ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ مێژوو. مێژوو. A یاخود B؟ B. B. لە ژێر قەڵای شێروانەدا شوێنەواری شارێکی مێژوویی هەیە کە لە نووسینە بزمارەکاندا باس کراوە، ناوی ئەو شارە چییە؟ A. ئۆربیلیۆم B. سیموروم C. گاسوور D. شوشەرا 30 چرکەتان هەیە. ئۆربیلیۆم ڕەنگە مەبەستی هەولێر. هەولێر بێ ئەربیل بێ. شێروانە سیمۆرۆم کاسور شوشە شوشە من دەنم A. لە نووسینە بزمارەکاندا باس کراوە. ئۆربیلیۆم کەواتە ئەربیل ئەو کات نەبوو. ئەمە جوایت کە هیچ نەبیست. شێروانە قامل لەوانەیە لە ناوی شێروانە شێروانە بێت. 10 چرکەتان ماوە. C C وەڵام؟ C C گاسوور. وشەکەش بڵێن لە تەنیشتیەوە هەر مەڵێن C تۆزێ خۆتان بڕەنجێن ئاوانە زانیاریتان نەبوو؟ نەخێر. نەخێر. گاسوور ناوێکی خۆشە ها؟ بەڵێ. گاسوور. ئەی شوشەرا ناوێکی بۆ ناخۆشیانی شوشەرا. شاری شوشتان بیستووە؟ نە. لە ئیرانە شوش. لە ئێران ڕاست. ئۆربیلیۆم کوێیەوە؟ مەبەستی نازم هەولێرە. لەوانەیە هەولێر هەولێرەکەی خۆمانە. ئەربیلیا. باشە با بزانین گاسوور وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی لوبنانی فەرەنسی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست سیم و ڕوم بەداخەوە نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ بیرکاری. بیرکاری؟ یا تۆزێ دوودڵیش بووی لە بیرکاری؟ نا زۆر تاکید ئەوە بڵێ ها بەداخەوە ئێستا لە مایانە دوو دڵم نازانم کامیان باشە لە بیرکاری تەنها A ماوە کەواتە A. نرخی ئەم لێکدانە دەکاتە چەند؟ یەک کۆ یەک لەسەر یەک جاران یەک کۆ یەک لەسەر دوو جاران یەک کۆ یەک لەسەر سێ جاران یەک کۆ یەک لەسەر چوار دەکاتە چەند؟ A پێنج لەسەر چوار B چوار. C پێنج D چوار لەسەر پێنج 30 چرکەتان هەیە. ئەوانە cancel بن هەمووی ئەمە دووەکە ئەوە سێ لەسەر دوو 4 لەسەر 3 5 لەسەر 4. خێرا من نەمنووسێ. 20 لەسەر 4ەکە پێنجەکە. پێنجەکە. 20 لەسەر 4ەکە وەڵامەکە پێنج. 10 چرکەتان ماوە. پێنج. 35. 35. بۆم دەرنەچوو. یاد ئادەی بۆمان شەرح کە بزانین بۆچی پێنج وەڵامێکی ڕاستە. یەک و یەک لەسەر یەک ئەوە دووەکات، یەک و یەک لەسەر دوو سێ لەسەر دووەکات، و یەک و یەک لەسەر سێ چوار لەسەر سێکات، یەک و یەک لەسەر چواریش پێنج لەسەر چوارەکات. کەوانە کەڕەتیانەکەی cancel ە بنەوە لە ئاخیرە 20 لەسەر 4ێ بۆ مێنێتەوە کاتە پێنجەکات. باشە یاد بابزانین پێنج وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە و 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ category جوگرافیا. جوگرافیا. لە جوگرافیا A و B هەیە؟ A. A هەڵدەبژێرن. کام یەک لەم دوو وڵاتانە بەیەکەوە بە ئیبێریا ناسراون؟ A ئەلبانیا و یوگۆزلافیا. B سوید و نۆروێی. C ئیسپانیا و پورتوگال. D لێتوانیا و لاتیڤیا. 30 چرکەتان هەیە. زەحمەتە سوید و نۆڕوەی بی سوید و نۆڕوەی نەویست ئەلبانیا و یوگۆسلافیا. ئی بی ئەلبانی ریا ناوانە زیاد ئیبریا یعنی زیاتر ئەوەیە ئەوروپای شەرقیە. ئیبێریا ئەلو ئیسپانیا و پرتوگال نەبی ئیسپانیا نا ئەوە B تێدایە. 10 چرکەتان ماوە. A ئەلبانیا و یوگۆسلاڤیا. A ئەلبانیا و یۆگۆزلافیا. بۆچی ئەلبانیا و یۆگۆزلافیاتان هەڵبژارد؟ وڵی زانیاریی تەواومان نەبوو بەس وا هەست دەکەین ئیبێریا سەرەتایەکەی بە ئەلبانیا بی و ئاخرەکەشی بە یوگوسلافیا بی یوگوسلافیا ینی ئەوە بڵێ وەکو کورتکراوەی ئەلبانیا و یۆگۆزلافیایە ئەوە بۆی چون لۆجیکانە نەتان بیست بوو؟ نەخێر ناوەڵا ئیبێریا من نەبیست سیبیریا من بیستیە. لیبیریا هەیە سیبیریا هەیە بەس ئیبێریا نوێ بوو. باشەوە بیستانەوە ئێوە تازە بیستمان. جا با بزانین ئەلبانیا و یوگۆسلافیا وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ئیسپانیا و پۆرتوگال کە وەختی خۆی هەریەک وڵات بوون پیانەوت ئێبیریا نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی لەو category انی کە ماون چ category ێک هەڵبژێرن؟ جوگرافیا. جوگرافیا. لە جوگرافیا تەنها B ماوە کەواتە B. کام یەک لەم ڕووبارانە بە چوار پایتەختی وڵاتانی ئەوروپادا تێدەپەڕێت؟ A ڕاین. B شانون. C ڤۆڵگا. D دانوب. 30 چرکەتان هەیە. دانوب هینا تێپەڕێت دانوب. زوو وەڵامێکم بەنێ. D دانوب. D دانوب. بۆچی دانوبتان هەڵبژارد؟ وەکو ئەوەی بزانین ڤۆڵگا لە ڕووسایە زۆر. زۆر بەلای ڕۆژەڵاتایە. ئەگەری ئەوەی زۆر لە ڕووسایە بەناو چوار پایتەختی وڵاتانی ئەوروپا بڕۆ. دانوب بەناو پایتە بەناو نەمسایە ڕۆ نەمسا ناوڕاستی ئەوروپایەوە ئەگەری زۆر زۆر بەناو چوار پایتەخت. ئێوە دڵنیا بوون لەوەی کە دانوب بە نەمسا تێپەڕێ بۆیە زانیتان بە ڤێننا. ڤێننا ڤێننا بەڵێ لە نەمسا. ئەی سێ پایتەختەکەی تر چۆ چۆ بن؟ ڕاین لە نانا ئەو سێ پایتەختی کە دانوب تێ پەڕێ پیایە ئەوە ڤێننا ئێ کوێی تر؟ ئەکرێ هی ئەڵمانیا بێت یان هی هۆڵندا و بەڵجیکا و لەکسمبەرگ و وڵاتانە بێت. هۆڵندا نا بۆ دابێست و کوێیکە؟ بەلگراد. ئەگەر ئاوە لە باکووریەوە ئەکرێوانە لە باشووریشەوە وڵاتی تر زۆر زۆر. بابزانین دانوب وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ category هونەر. هونەر. لە هونەر A یاخود B هەڵدەبژێرن؟ A. A. A وێنەیەکە تەماشایکەن لە پاشا پرسیارتان لێ دەکەین. ئەم پەیکەرە کە ناسراوە بە The Thinker کاری کام هونەرمەندی پەیکەرتاشە؟ A سلڤادۆر دالی B مایکل ئەنجلۆ C ئۆگوست ڕۆدین D ئانیش کاپور. 30 چرکەتان هەیە. مایکل ئەنجلۆ دێ مفەکیر وەبزان مایکل ئەنجلۆ ئیتالیە. کیدی بیە ئەمن دەرم بی. دالینیا ڕاوسە دالینیا دالین ئەو نەقاش بوو ئۆگوست ڕۆدین ئەم دەرێ مایکل ئەنجێلۆ. 10 چرکەتان ماوە. B مایکل ئەنجێلۆ. B مایکل ئەنجلۆ ئاوای کردووە. Let me think. ئاوا thinker یا یعنی بیر ئێوە مفەکیر مفەکیر ئێوەش تۆزێ بیرتان کردەوە بزانن بۆچی مایکل ئەنجلۆتان هەڵبژارد. پەیکەرش تریش هەیە مایکل ئەنجلۆ پەیکەری دایڤید. ئێ؟ لەوانەیە ئەو بیت کە سلڤادۆر ئێ باشە ئەگەر مادەم دایڤید هی مایکل ئەنجیلۆیە ئەبێ The Thinker یش هەری مایکل ئەنجلۆ بێ. وا لۆچێ. باشە با بزانین مایکل ئەنجلۆ وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست ئۆگۆست ڕۆدین نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ وەرزش. وەرزش. لە وەرزش تەنها A ماوە کەواتە A. یاری بوزکاشی وەرزشی نەتەوەیی کام یەک لەم وڵاتانەیە؟ A تورکمانستان B مەغۆلستان C ئەفغانستان D پاکستان. 30 چرکەتان لەبەر دەست. یەکەم بە ئەفغانستان یەکەم یعنی چونکە پاکستان بەستە ئەزانی پاکستان هینە ئەو شتەکەی ڕەگبی ئەمە نییە پۆڵۆ تورکمانستان و مەغۆلستانی نا ئەفغانستان 10 چرکەتان ماوە زوو وەڵام C ئەفغانستان. C ئەفغانستان. زانیاریتان هەیە دەزان بوزکاشی یعنی چی؟ وڵی زانیاریکی وامان نەبوو. ئەی بۆچی ئەفغانستانتان هەڵبژارد؟ وا هەستەکەم من لە چەند شوێنێکە ئەوەم بیستووە کە یاری نەتەوەی ئەفغانستان بوزکاشی بێت. یاریەکە ئەزانی چییە؟ یاریەکە بزانام تۆپێکە و لەگەڵ دارێک و هینەکە. تۆپی تیا نییە. ئەی ئەم هینەیە ئەوەی ئاوا هەڵێ. هیچ نوع تۆپێکی تیا نییە. سواری ئەسپە بن و بە سواری ئەسپەوە بە دوای مەڕوماڵات ئەبن هەڵیان ئەگرن ئاوا بەدەست. سێ وەرزشە. ئەی کەواتە لەوانەیە بیبێت. ها بیبێت ئەگەر وابێت مەغۆلستان ئەی لەوانەیە وابێت. باشە وابزانین ئەفغانستان وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە و دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 50 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی لەو کەتەگۆریانەی کە ماون کامیان هەڵبژێرن؟ هونەر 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 لە هونەر تەنها B ماوە B. کەواتە B ئەویش وێنەیەکە بە هەمان شێوە تەماشای وێنەکە کەن لە پاشانا پرسیارتان لێ دەکەین. ئەم تابلۆیە کە شاکارێکی هونەرمەندی گەورەی ئیسپانی سلڤادۆر دالیە ناوی چییە؟ A. Persistence of Time B. Persistence of Memory C. Resistance of Time D. Resistance of Memory سی چرکەتان هەیە. Resistance Persistence یانی دەمینێتەوە. Resistance یانی بەرگە دەگری. Persistence of Time یانی وەخت دەمینێتەوە. Persistence of Memory. ئەوە یانی چ؟ Persistence of Time یانی کات دەمینێتەوە. ئەدی ئەوە؟ ئەوە یانی کات ڕێگریە ینی Resistance. ئەو بەحسی نەزەریەی ئەوەی دەکا ئەنیشتاینی. یانی کات ڕێگرە یان کات دەمێنێتەوە. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم مەنێ. کات ڕێژەییە کامیانە؟ یانی کات دەمێنێتەوە یان کات ڕێژەییە دەی. وەڵام؟ C. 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 Resistance of Time. سلێمان باسی گوێم لێ و باسی ئەینیشتاین دەگرت. ئەینیشتاین چی ئەو تابلۆیە تعبیر لە نەزەریەی نسبی ئەنیشتاین دەکات کاتێک ئەنیشتاین باسی کات دەکات دەیەوێت بەو شێ بە تابلۆ دەری ببڕێت. باشە بۆچی یعنی باشە ئەو ئەو وێنەیە مانای ئەوە نادا کە مانەوەی کات بێ بالضبط Resistance یعنی چی of Time هەڵۆ تۆ باسی چی دەگر هەڵۆ گوێم لێ بوو تۆ. Persistence of Time یعنی کات دەمێنێتەوە بەڵام Resistance بالعکسەکەیتی کە کات نامێنێت کە کات نامێنێتەوە یان. باشە با بزانین Resistance of Time وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست Persistence of Memory وەڵامە ڕاستەکەیە و نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی مێژوو ئەدەبیات کامیان هەڵبژێرن؟ مێژوو. مێژوو. لە مێژوو تەنها A ماوە کەواتە A. کەواتە. شاری مەردەمان یەکێکە لە شارە کۆنەکانی کوردستان و تەمەنی زیاترە لە 4000 ساڵ. لە ساڵی 2018 دا شوێنەوارناسانی کورد و ئەڵمانی ئەم شارەیان لە چ ناوچەیەک دۆزییەوە؟ A. دەشتی شارەزوور، گردی بەکراوە. B. دەشتی هەولێر، گردی عەوێنە. C. دەشتی هەریر، گردی تلێ. D. دهۆک گردی باسکێ 30 چرکەتان هەیە. پێشواز. سەرەکە بیرم نییە مناوەڵەکانم ئێستا کە لە دەشتی شارەزوور. منیش منیش. کەواتە من واز دەکەم دەشتی شارەزوور بە 4000 ساڵەکەشم بیرە بەس 4000 ساڵەکە وایە. بەس ئەو ئایا 2018 2018 دە چرکەتان ماوە زوو وەڵامێکم مەنێ. ئەی دەشتی شارەزوور گردی بەکراوە. ئەی دەشتی شارەزوور گردی بەکراوە. زانیاریتان هەبوو شاری مەردەمانتان بیستووە؟ ئەومان نەبیستووە بەڵام لە هەواڵەکانە واسەکە من کە گوێم لەوە بوو بێت کە ئەمە لەو شوێنە دۆزراوەتەوە. هەرسێکیان بیستوبیان من نەمبیستووە. هەرسێکمان هەستەکەین شتێکی وامان بیستووە لە هەست هەواڵەکانە. دەکەن کە بیستووتانە. چونکە بیرێ نایە لە 4000 ساڵ لەوە پێشە. ئەی چییە؟ زۆر کۆنە. 4000 ساڵ. نا، ئاخر جا ئێوە 4000 ساڵ لەوە پێش بیستووتانە یا لەم ماوەیە بیستووتانە؟ کاتەکەی دۆزینەوەکەی نزیکە 2018. باشە با بزانین دەشتی شارەزوور گردی بەکراوە وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە، وەڵامی ڕاست دهۆک گردی باسکێ، نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی لەو کەتەگۆریانەی کە ماون تەنها یەک کەتەگۆریە ئەویش کەتەگۆری ئەدەبیات کەواتە ئەدەبیات لە ئەدەبیات A و B هەیە کامیان هەڵبژێرن؟ B. B. A تان بەجێهێشت بۆ ئەم بەرە. پەرتووکی بەهەشتی باوکم، کە باسی ژیانی پیاوێکی جوولەکە لە شاری زاخۆی باشووری کوردستان دەکات، هی کام یەک لەم نووسەرانەیە؟ A. ئاریێل سابوور B. شەمعون پێرێس C. شۆلم ئالیێخم D. بەدرخان سندی 30 چرکەتان هەیە. پێرێز نییە و سەرۆک وەزیرانی کاکە ئیسرائیل. سن ئەو هەو نییە یەک دەقە ئەوە هەو هەو دوو هەن ئەم درێم ئەوەیە. ئاریێل سابوور و شۆلم ئالیێخم. باش نییە کە باسی ژیانی پیاوێکی جوولەکە دەکاتن. ئێ ئەوەش ناوەکەی لە جوولەکەیە یانی. ئاریێل یان شۆڵم ئایلخم. وەڵای ئەی باش شۆڵم ئالیێخم یانی ئەوی زیاتر ناوەکە جوولەکەیە. دوو چرکەمان ئاریێل مایە. سابوور. دە چرکەتان ماوە. شۆڵم زوو وەڵامێکم مەنێ. سی بیان ئەی. وەڵام؟ ئەی ئەی. ئەی ئاریێل سابوور؟ بەڵێ. زانیاریتان نەبوو؟ بڕن دڵنیا. نا وەڵا بەس زیاتر لۆژیکانە بوو. شەمعون پێرێسەوە سەرۆک شەمعون وەزیر- پێرێزە ناسن. سەرۆک وەزیرانی ئیسرائیلە. ئیسرائیل بوو. ئیسرائیل بوو. ئەدی بەدرخان سندی؟ ئەویش نووسەرەکە وابزانم. نووسەرێکە؟ هەو نییە. بەس دەمینێتەوە- جوولەکە نییە. نا، هەو نییە. جوولەکە نییە، نا. باشە بابزانین ئاریێل سابوور وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە. ئەو نووسەرە لە ئیسرائیل دەژی و باوکی لە زاخۆ ژیاوە، لەگەڵ باوکیا گەڕاوەتەوە بۆ زاخۆ، بۆ ئەو کتێبەی نووسیوە کە زاخۆ وەکو بەهەشتی باوکی وایە. و ئێوەش دە خاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی یەک category ماوە ئەدەبیات کەواتە ئەدەبیات. بۆمان هەڵەبژێری نابێ خۆمان. بۆتان هەڵەبژێرم ئێوە هیچ عەزێت مەکێشن لە ئەدەبیاتیش تەنها A ماوە کەواتە A ئەمە کۆتا دە خاڵە عەزێت لەم دەین قۆناغە. هەر هەڵەبژێری. نوێکردنەوەی شیعری کوردی لە سەرەتای سەدەی بیستەمدا زۆرتر لە ژێر کاریگەری کام لەم هۆکارانە بوو؟ A ڕووخانی دەوڵەتی سەفەوی. B ڕووخانی ڕژێمی پاشایەتی عێراق. C شەڕی دووەمی جیهانی. D. دی. ڕووخانی دەوڵەتی عوسمانی. 30 چرکەتان هەیە. جەنگی جیهانی دووەم ئەوەنە تەئسیری لەسەر کورد نەکردووە تا ئەو شتە بکا. ڕووخانی دەوڵەتی عوسمانی لە ئەوەڵی لە ئەوەڵی سەرەتای سەدەی بیستەمە 920ەکان ڕووخاوە. دەوڵەتی سەفەویش عێراق. 10 چرکەتان ماوە زوو وەڵامێکم مەنێ. دی هەڵبژێرە باش. دی ڕووخانی دەوڵەتی عوسمانی. دی ڕووخانی دەوڵەتی عوسمانی. بۆچی ڕووخانی دەوڵەتی عوسمانیتان هەڵبژارد؟ لەبەرئەوەی یەکەم شت جەنگی دووەمی جیهانی ئەوەنە تەسیری لەسەر کورد نەکردووە و لە ناوڕاستی سەدەی بیستەما بوو نەک لە سەرەتایە نزیکی ناوڕاستتر بوو وەکو لە سەرەتا. ئەی ڕووخانی دەوڵەتی سەفەوی یاخود ڕووخانی ڕژێمی پاشایەتی عێراق؟ ڕوخانی پاشایەتی عێراقیش 958 ڕووخاوە ئەویش ناوەڕاستی ئەویش دوورە ئەی ڕوخانی دەوڵەتی سەفەوی ئەوە لە سەدەی ئەوش پێش سەدەی بیستەم بۆ ئاستەکەم پێش لە سەدەی بیستەم پێش سەدەی بیستەمە باشە با بزانین ڕوخانی دەوڵەتی عوسمانی وەڵامێکی ڕاستە یاخود بەڵێ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی وەڵامەکەتان ڕاستە 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 60 خاڵ. خۆشەویستانم قۆناغی category ەکان کۆتایی پێهات ئێستا بەڵام قۆناغێکی تر ماوە ڕووبەڕووبوونەوەی تاکەکەسی. ئەمەوێ خاڵەکانتان بۆ بخوێنمەوە. زانکۆی لوبنانی فەرەنسی 40 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 60 خاڵ. خۆشەویستانم کۆتا قۆناغ ماوە ڕووبەڕووبوونەوەی تاکەسی لە نێوان زانکۆی ئەمریکی عێراق سلێمانی و زانکۆی لوبنانی فەرەنسی، ئەو خاڵانە دەکرێت گۆڕانکاری بەسەردا بێت. ئێوەش لەگەڵ ئێمە بمێننەوە، پاش کەمیش تر دێینەوە لاتان. خۆشەویستان دووبارە سڵاو گەڕاینەوە لاتان هاتینە کۆتا قۆناغ قۆناغی ڕوبەڕوبوونەوەی تاکەسی لە نێوان زانکۆی ئەمریکی عێراق سلێمانی و زانکۆی لوبنانی فەرەنسی پێشەوەی دەست پێ بکەین ئەمەوێ خاڵەکانی هەردوو زانکۆتان بۆ بخوێنمەوە. زانکۆی لوبنانی فەرەنسی 40 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 60 خاڵ. وەک پێشتریش ئاماژەم پێکرد ئەو خاڵانە دەکرێت گۆڕانکاری بەسەردا بێت بەرز ببێتەوە. تازە نزم نابێتەوە بەس ئەکرێ بەرز بێتەوە خاڵەکان ئێوە هەر زانکۆی گشتان ئەوە بزانن کە ئێستا ئەگەر دووەمیش بێ هەر زانکۆیەک ئەوە 10هزار دلاری مسۆگەر کردووە کە هەر قوتابی بڕی 2500 دلاری بەردەکەوێت بەڵام پێشبڕکێکە لەسەر ئەوەیە کە کێ باشترینەوە کێ خەڵاتە خەڵاتی یەکەم دەبات کە 20هزار دلارە بڕی 5000 دلار بۆ هەر قوتابیەک. دەزانن بۆ هەردوو بەشدار بوو پێنج پرسیار هەیە و هەر پرسیارەی پێنج خاڵی لەسەرە. هەردوو زانکۆ ئامادەن؟ باش. لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی یاد ڕزگار. یاد بەخێر بێیت. سپاس. لە زانکۆی لوبنانی فەرەنسی مستەفا موحسین. مستەفا تۆش بەخێر بێی. پێنج پرسیار، هەر پرسیارێ پێنج خاڵی لەسەرە. با پرسیارەکە تەواوەتی بخوێنمەوە ئینجا دەست بدەم بە button ەکە. ئامادەن؟ پرسیاری یەکەم بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. کورتکراوەی وایفای چییە؟ زانکۆی لوبنانی فەرەنسی. Wireless Fidelity. Wireless Fidelity. زۆر ڕاستە مستەفا توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. دووەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت لە شەقڵاوە ئەو شوێنەوارە ناوی چییە کە هەم کریسیانەکان و هەم موسڵمانان بە پیرۆزی دەزانن؟ لە شەقڵاوە ئەو شوێنەوارە ناوی چییە کە هەم کریسیانەکان و هەم موسڵمانان بە پیرۆزی دەزانن؟ زانکۆی لوبنانی فەرەنسی. زوو وەڵامێکم بەرێ کاتە نامێنێ. کاتێ نەما یاد زانیاری وێ نایزانم بەس باڵێن ئەشکەوتێکە. ئەشکەوتێکە. هەڵەیە بەداخەوە کەسان نەتانزانی وەڵامە ڕاستەکە مارڕەبەن یاخود شێخ وەسوو ڕەحمان نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێن بۆ زانکۆکەتان. سێم پرسیار بۆ ئێوە وە پرسیارەکە دەڵێت لە زانستی فیزیکیدا یەکەی فێرمی بۆ پێوانی چی بەکاردێت؟ لە زانستی فیزیکیدا یەکەی فێرمی بۆ پێوانی چی بەکاردێت؟ یەکەی فێرمی بۆ پێوانی چی بەکار دێت؟ کاتان تەوا بوو وەڵامی ڕاست لە زانستی فیزیکیدا یەکەی فێرمی بۆ پێوانی چی بەکاردێت بۆ درێژی یاخود دووری نەتانزانی نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت خدر ئەحمەد شاوێس ناوی تەواوی کام شاعری گەورەی کوردە؟ خدر ئەحمەد شاوێس ناوی تەواوی کام شاعری گەورەی کوردە؟ ئەگاتان لە کات بێ. زانکۆی لوبنانی فەرەنسی. کاتە خەریکە نامێنێ؟ نالی. نالی. زۆر ڕاستە مستەفا توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. پێنجەم پرسیار بۆ ئێوە کۆتا پرسیار وە پرسیارەکە دەڵێت وڵاتی هندستان درێژترین سنووری زەمینی لەگەڵ کام وڵاتدا هەیە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. درێژترین سنووری زەمینی. درێژترین سنووری زەمینی. پاکستان. پاکستان. هەڵەیە مستەفا زانی؟ ئەفغانستان. ئەفغانستان. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە بەنگلادیش. زۆر سپاسی هەردووکتانەکەم ئەتوان بچنەوە شوێنەکانی خۆتان. لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی مەستان ڕاستی. مەستان بەخێربێیت. زانکۆی لوبنانی فەرەنسی هەڵۆ یاسین. هەڵۆ تۆش بەخێربێی بە هەمان شێوە پێنج پرسیار و هەر پرسیاری پێنج خاڵی لەسەرە. پرسیاری یەکەم بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت نووسەری کتێبی شەرەفنامە کێیە؟ زانکۆی لوبنانی فەرەنسی. شەرەفنامە؟ بەڵێ. شەرەفخانی بەدلیسی. شەرەفخانی بەدلیسی. زۆر ڕاستە هەڵۆ شەرەفخانی بەدلیسی توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. دووەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت بۆ پێوانی quality شیر چ ئامێرێک بە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی؟ Quality شیر؟ زوو خەریکە کاتە نامێنێ. نازانم. با بۆ هەڵۆی بخوێنمەوە. بۆ پێوانی quality شیر چ ئامێرێک بەکار دێت؟ لاکتۆمیتر. لاکتۆمیتر. هەڵۆ زۆر ڕاستە توانیت پێنج خاڵی تر بەدەستبێنی بۆ زانکۆکەت. سێم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت کاڵسیفێرۆڵ ناوی زانستی ڤایتامین دی. زانکۆی لوبنانی فەرەنسی ڤایتامین دی. ئافەرم هەڵۆ توانیت پێنج خاڵی تر بەدەست بێنی بۆ زانکۆکەت. پرسیارەکە خۆی ئاوا بوو کاڵسیفێرۆڵ ناوی زانستی کام ڤیتامینە؟ ڤیتامین دی. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت کتێبی پیرۆزی قورئان لە چەند سوڕەت پێکهاتووە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. 114. 114. ئافەرم مەستان توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. 114 وەڵامێکی ڕاستە. کۆتا پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت ئەو دەرهێنەرە کوردە کێ بوو کە لە ساڵی 2017 توانی بێتە ئەندامی ژووری 89مین خولی ڤیستیڤاڵی ئۆسکار زانکۆی لوبنانی فەرەنسی؟ بەهمەنی قوبادی. بەهمەنی قوبادی. هەڵۆ هەڵەیە وەڵامەکەت مەستان ئەزانی؟ دووباری کەرەوە. ئەو دەرهێنەرە کوردە کێ بوو کە لە ساڵی 2017 توانی بێتە ئەندامی ژووری 89 یەمین خولی ڤیستیڤاڵی ئۆسکار؟ تاکید نیم بەس باش شوان عتوف. شوان عتوف. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە سەهیم عومەر خەلیفە نەتانتوانی پێنج خاڵە بەدەست بێنن زۆر زۆر سوپاسی هەردووکتانەکەم دەتوانم بچنەوە شوێنەکانی خۆتان. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی پڕوشە دیار. پڕوشە بەخێربێی. لە زانکۆی لوبنانی فەرەنسی ئارمان قەتران. ئارمان تۆش بەخێراتی دەزانم پێنج پرسیار هەر پرسیاری پێنج خاڵی لەسەرە پرسیار یەکەم بۆ ئێوە وە پرسیارەکە دەڵێت. شەمشەمەکوێرە بەهۆی بەرهەمهێنانی چ شتێک دەتوانێت لە تاریکیدا بفڕێت؟ زانکۆی لوبنانی فەرەنسی. ڕادار. ڕادار. هەڵەیە. ببورە پرسیارەکە تێنەگەیشتم. شەمشەمەکوێرە بەهۆی بەرهەمهێنانی چ شتێک دەتوانێت لە تاریکیدا لە تاریکیدا بفڕێت؟ چ شتێک؟ بەرهەمهێنانی چ شتێک؟ نازم. پڕوشە زانیاری نییە. وەڵامە ڕاستەکە شەپۆلی سەروو دەنگ Ultrasonic wave نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت بە یەکگەیشتنی دوو ڕووباری دیجلە و فورات لە باشووری عێراق چی پێ دەگوترێت؟ زانکۆی لوبنانی فەرەنسی. شەت العرب. شەت العرب. ئارمان شەت العرب زۆر ڕاستە و پێش خاڵە بەدەستێنا بۆ زانکۆکەت. سێم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت ئەلکترۆنێگاتیفترین توخم لە خشتەی خولیدا کام توخمە؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. ئەلکترۆن چی؟ ئەلکترۆنێگاتیڤترین توخم لە خشتەی خولیدا. نێگەتیڤترین؟ ئەلکترۆنێگاتیڤترین. Minus سێ ئەلمنیۆم. ئەلمینیۆم. هەڵەیە ئارمانەزانی؟ کاربۆن. کاربۆن. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە فلۆراین یاخود فلۆر نەتانتوانی پێنج خاڵە بەدەست بێنن چوارەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت دوای یەڵماز گۆنای کام دەرهێنەری کورد خەڵاتی چڵە خورمای زێرینی زانکۆی لوبنانی فەرەنسی؟ بەهمەن قوبادی. بەهمەن قوبادی. ئارمان زۆر ڕاستە پرسیارەکە ئاوایە دوای یەڵماز گۆنای کام دەرهێنەری کورد خەڵاتی چلە خورمای زێڕینی کانی وەرگرتووە؟ وەڵامەکە بەهمەن قوبادی توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. پێنجەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت شاری سلێمانی لە چ سەدەیەکدا بووە پایتەختی میرنشینی بابان؟ زانکۆی لوبنانی فەرەنسی. سەدای هەژدەهەم. سەدەی هەژدەهەم. ئافەرم ئارمان زۆر ڕاستە پێنج خاڵی تر بەدەستهێنا بۆ زانکۆکە زۆر سوپاسی هەردووکتانەکان بەتوان بچنەوە شوێنەکانی خۆتان. لە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی پێشواز عوسمان. پێشواز بەخێربێی. لە زانکۆی لوبنانی فەرەنسی سلێمان ئەحمەد. سلێمان تۆش بەخێربێیت. زۆر سوپاس. کۆتا پێنج پرسیارە. ئێوەش کۆتا دوو بەشداربوون لە هەردوو زانکۆ. پرسیار یەکەم بۆ ئێوە پرسیارەکە دەڵێت. نەخۆشی مایۆپیای چاو بە بەکارهێنانی چ جۆرە لێنزێک چارەسەر دەکرێت؟ نەخۆشی مایۆپیای چاو بە بەکارهێنانی چ جۆرە لێنزێک چارەسەر دەکرێت؟ بەداخەوە کاتتان نەما وەڵامی ڕاست لێنزی قوپاو. یا concave نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت پلەی گەرمی پەستانی ئاو بە پێوەری کەلڤین چەند پلەیە؟ زانکۆی پرسیارەکە دووبارەکەیتەوە. پلەی گەرمی پەستانی ئاو بە پێوەری کەلڤین چەند پلەیە؟ بەستانی ئاو؟ پلەی گەرمی پەستانی ئاو ئا بەڵێ. بەستان. پەستان پەستان. ئا 373. 373. هەڵەیە. 273. 273. ناقص 273. ناقص 273 یعنی minus 273. هەڵەیە وەڵامە ڕاستەکە 270. پەستانی ئاو کوڵانی ئاو. پەستان. بەستان وتم بەستان دووجار دووپانەم کردەوە 273. پەستان. پرێش. بەستانی بەستانی ئاوە 273. بەداخەوە کەستان نەتانزانی نەتاتوانی پێنج خاڵە بەدەست بێنن سێم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت بەیتە ئاڤێ هی کام شاعری هاوچەرخی دەڤەری بادینانە زانکۆی لوبنانی فەرەنسی قەدری جان قەدری جان هەڵەیە سلێمان پێشواز زانی زانیاری تێ بەیتا ئاڤێ بەیتا ئاڤێ هی کام شاعری هاوچەرخی دەڤەری بادینانە؟ کاتتان نەما وەڵامە ڕاستەکە جزیری نەخێر وەڵامی ڕاست ئەحمەدێ ناڵبەند ڕاستە نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن چوارەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت لە خوێندا هەبوونی کام کانزا دەبێتە هۆی هەڵمژینی ئۆکسجین؟ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. ئاسن. ئاسن. زۆر ڕاستە پێشواز ئاسن توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. پێنجەم پرسیار واتە کۆتا پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت ڕێژەی دەنگی بەڵێ لە ڕیفراندۆمی سەربەخۆی کوردستان لە ساڵی زانکۆی لوبنانی فەرەنسی. 93. 93. هەڵێ پێشواز. 94. 94. هەڵەیە. ئەڵێ ڕێژەی دەنگی بەڵێ لە ڕیفراندۆمی سەربەخۆی کوردستان لە ساڵی 2017 چەند بوو ڕێژەکە 92.7 زۆر سوپاسی هەردووکتان ئەکەم بچنەوە شوێنەکانی خۆتان. خۆشەویستان ڕووبەڕووبوونەوەکەی final کۆتایی هات لە نێوان زانکۆی لوبنانی فەرەنسی و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ئەمەوێ خاڵەکانتان بۆ بخوێنمەوە. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 70 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی 80 خاڵ. دەستخۆشی دەستخۆشی لە زانکۆی ئەمریکی یەکەم زانکۆی ئەمریکی عێراق سلێمانی دەستان خۆش بێ دووهەم خراپ نییە هەوڵی خۆتان نا دەستان خۆش بێ چەپڵەیە بۆ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. دڵتان خۆش بێ سمایل دووهەم و 10هزار دلار و یەکی بڕی 2500 دلار خراپ نییە. بەڵام نازناوەکە نازناوەکە نازناوی ئەستێرەکانی زانکۆ چوو بۆ کوێ؟ زانکۆی لوبنانی فەرەنسی. خۆشەویستانم ئێستا کاتی ئەوە هاتووە کە خەڵاتەکان دابەشکەین خەڵاتی دووەم کە بڕی 10هزار دلارە بۆ زانکۆی ئەمریکی عێراق سلێمانی. دەست خۆش زۆر سپاس. پیرۆزە پیرۆزە. من زۆر زۆر سوپاسی ئێوە ئەکەم و هیوادارم هەر ئاوا لە ژیانتانە چۆن وەکو ئێستا سەرکەوتون لە ژیانیشتا سەرکەوتوو بن لە خوێندنەکەتانە سەرکەوتوو بن دەستان خۆش بێ و ئێستا خەڵاتی یەکەم کە بڕی 20 هەزار دۆلارە دەچێت بۆ زانکۆی لوبنانی فەرەنسی. مستەفا پیرۆزە بەڵگەی خۆش. خۆشەویستان زۆر زۆر سوپاسی ئێوەش دەکەم هیوادارین کاتێکی خۆشتان لەگەڵ ئێمە برد بێتە سەر و بەرنامەکان سوودمەند بوو بێ بۆ ئێوە و هیوادارین قوتابیانی زانکۆش هەوڵی زیاتر بەن و دەستخۆشی لە هەموو لایەکتان ئەکەم تا دیدارێکی تر من لێرەوە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ زۆر سپاس.